گۆرانێکی تازەی خۆمە ئەمە هەر گۆرانێکی تازەیە لەم شوانە لەدایک بوو بەڵام دوێنە شەو شێتە جانەوە چیتە ئاوازی خۆمە پێشکەش بێ بە هەموو هەوادارانەوە بەڕێزانی ئێرە ئاوازەکەمان تازەی وەدەرەمە لێبڵێ های های دکتۆر شێتە جیانەوە چیتە ئەوەی جوانی بێنیتە ئەی شێتە جیانەوە چیتە ئەوەی جوانی بێنیتە لەبار ئەو کۆڵە من دەمرم وەک لقمی ناو پزگیتە ئەزانی مامە هیوە نێچی رەژی بەسیتە ئەزانی مامە هیوە نێچی رەژی بەسیتە بەژی دکتۆر بردیێ لە مۆسیقا پێشکەشە بە ڕێڵی بازرگان لەمزەر بەردی ڕەق پەیاکانان مستەفا شابینە سێ شێخ سەردار ای بو خوب حما ای با دیم کرتا که خاله با گوان ای دیم انوا بەدیم کرد تاکە خاڵێ بە گۆنای دیمەنەوە خەڵاسی و پشت دەردێنێ بە کۆیە دەربەنەوە ناو خەتی شەسابینە سەر و خواری شینەوە ناو خەتی شەسابینە سەر و خواری شینەوە روش بە ڕۆژ و مانگ لە شەو زەوی خۆناکەنەوە پێش بڕکەی جوانی بکەن لە یارم نابنەوە پێش بڕکەی جوانی بکەن لە یارم نابنەوە ماو لە کاک مستەفا مەتڵەبی گەورەمەوە هەر چییە بۆ تۆ بیڵێم بە قورعان ئەیڵێمەوە راستی من ئەوا گەر دنیا بدەنێ بێدارانەی گۆڕمەوە شێتە جیانەوە چیتە ئەوەی جوانی بێنیتە شێتە جیانەوە چیتە ئەوەی جوانی بێنیتە لەبەر ئەو کۆڵە من دەمرم وەک لقمی ناو پزگیتە ئەزانی هیوا داماوە ڕاوکردنی بەسیتە ئەزانی هیوا داماوە ڕاوکردنی بەسیتە بینینی بەبلیتە وەکوو میسی وەکیتە جوانە دوانە خۆمیتە حەرفەکانی پیپیتە چەند خۆز و چەند دەقیتە بۆ ماوەم مستەفا گەنجێکی بلیمەتە لەگەڵ مامە ڕێڵ چاشی بناسن ئەوەتە زان کۆی گەشتە پێدان چیتیایا بلیمەت ئەی چیتیایا بلیمەتە دەڵەوەی بە بەردەمما بەسا دڵمان مەگرێنە
او کسی خوشم دویه سفری با پینجینا لسلی ماری باری کردی